بە خێراتنتان دەکەم بە بۆنی ئەم ڕۆژەوە منیش پەیامێکم هەیە بە ئەگەر زیاتر تیشک بخرێتە سەر خزمەتگوزاری ئەم شارە یانێک شتەکان ئاسانە ئەگەر بکرێ ئێستا حەوزی شار مەفروز نییە سارەی تێ بێ لە مەڵکەنیەوە لێرەوە هەموو یەتە لە پاڵاسەوە ئەکرێ حەوزی منبعی ناو شار سارەی تێ نەچێ هاتوچێ با بە پیادە بێ چ پێویستەکە بەر دەرکی سەرا ساری لێ بێ. باوکیشم لەم شارە بۆ بابانی بۆ مەجێ مەجیان پێ و مەجەشەلی برای مەلا محەممە کوردە بووە کە کاتێ من مناڵ بووم تەمەنم یعنی فکریەت ئەم شارە زۆر خۆشەویستە لە ڕووی خزمەتگوزاریەوە بەڕاستی ئیهمال کراوە ئەبێ ئەم شارە بەرچاوی هەموو کەسێ ببیندرێت لەبەر ئەوەی ئەم شارە هەڵشاری هەڵمەت و قوربانیە شاری هەموو شێرە کوڕان بووە وەختی خۆی لەم شارە شەید کراون بەڕاستی سلێمانی خۆشەویستە لە دڵی هەموو ئینسانێکە بەڕاستی بەڕاستی ئێمە نابێ سلێمانی ئیهمال کەین یەکەم لە ڕووی خزمەتگوزاریەوە لەبەرەی سلێمانی شاری هەموو مەردانە شاری ئەو کەڵە پیاوانە بوو کە لێرە خۆیان شەهید کرد و لە بەدێکی سەرا عدام کران. بەڵێ سلێمانی خۆی بەڕاستی بەڕاستی ئەگەر ئیهمال نەکرا ئێستا یەکەم شار بوو لە هەموو هەرێمی کوردستانە ئەمە یەکێ لەوانە بەڕاستی سلێمانی سلێمانی لەبەر چاوی هەموو دنیا ناوبانگی دیارە پێویستی بۆ ناکە ئێمە باسی بکەین یاعنی تاریخی لە مێژوایە. ڕووەکەمە حکومەتی هەرێمی کوردستان ئەڵێم سلێمانی پێویستی بە خەسەخانەی حکومی ترێ وەکو خەسخانەی شار پێویستە چوار خەسخانەمان هەبێ وەکو خەسخانەی شار پێویستە ڕێگاوبانەکانمان زیاتر باشتر کرێ پێویستە شوێنە کەلتوری و کەلەپوری و مێژوویەکانی شاری سلێمانی پارێزراو بێت بە یاسایەک پارێزراوی کەن لە داڕوخان بیپارێزن سلێمانی هەموو کات لەسەر پێی خۆی بووە بەڵام بەداخیشەوە بۆ هەنێک کەناڵی ڕاگەیاندنی بەناو بێلایەن بەردەوام بەردەوام حەزەکەن سلێمانی کێشەی تیاابێ سلێمانی بە ڕژێمی بەعس ناشرین نەکرا پێم وابێ سلێمانی بەمانەی دواییش کە ئەیانەوێ سلێمانی ناشرین کەن ناشرین ناکرێت سلێمانی هەر بەرەو جوانیە ڕە حیزبایەتی بێت ئیشەکان ناڕوا خراپترە بێت چاکتر نابێ من هیوادارم ساڵیادی سلێمانی ببێ بە ئاشتی و برایەتی و خۆشەویستی بۆ هەموو لایەن و حیزب و کەسایەتیەکان یەک بگرن بۆی ئەوەی کە ئەم زروفەمان بۆ چاک بێ ئەم ژیانی ئەم وڵاتە گۆڕانکاریی بەسەرابێ. هەڵوەسەی کرد لەسەر بازرگانە چاوچنۆکەکانەکەم بەڕاستی کە سلێمانی بەڕاستی شوێنە گەشتیارەکان شوێنە کلتورەکان کە بەڕاستی توحفەیە بەڵام بەداخەوە هێندێ لە بازرگانە چاوچنۆکەکان بەڕاستی کردوانە بە ئیمارە بۆ باڵەخانە بەداخەوە سلێمانی ئەوەی نەماوە تەنە خەڵکەکەیە بەڵام شوێنەکان نەماون بەداخەوە بۆ خەڵکی بۆ باز بەشێ لە بازرگانە چاوچنۆکەکان سلێمانی زۆر فەرامۆش کرا لە ڕووی هونەرەوە هونەرمەندمانە بۆ شاعیرمانە بۆ هەر لە برسا مردووە.